براسي اما وكو فلاحي توب عسكر زور سباسي اي وكين سباسي كانالا كتانا كين اما اما كيشي كيشي اغيجنيا كيشي زاوي اغي ابو اما دولسي كردا لبر اوي اما لسردمي خوي برياري مام جلال بو ام زوانه توزيع كريا وسر فلاح كوريكي بين شجدونم يكمان هات اما لو سردما او قصا كريا ات الداوي خاون ملك يعني كوت عن خاون ملك يكي شن دوني مي بيدن اما هو برياري انجمن مان وثمان يكي شل دوني مي ان بيدن كاوان ورسكان بيج نفرن شل دو صد دوني مي ان دابيان كام دو صد دوني مدري ابيان كي شي ما نما تاكو اساكا اساكا نازان لا شي حاله تشونا ب لديالا بشويه كي ناقانونی کتابی که اندر کرده الله اما قراری اما تا ایسا که کتاب که هاو نا امو زوی کن اما بیان بگرینو ایتا ایسا کتابی نسرایو یان کرده شکات یان کرده لخانقی نو بو اما اما جو کو اما داوی کردستان پن بندین و قرارکانی کردستانو کردستان لاین گیری اما یا الله که او زوی توزع کریا بپی قانون سال نو تو یک و بریار امام جلال بو کزنی بیواتو اوان زیاتر کومل خلقی دست یان لگل اوان براسی زور زور کیشمان به درست کن. امش دعوا اکنون خالقی تو عسکر اما دو هم جارا آوکو ایوتو یا جی ام کیش خوئنی لی نویتو که ام عانی خوئنی لی بود دعوا آوکو حکمت کردستان چاره سری نکد. دعوا لحکمت کردستان اکنون ام یاسا ام کو بنو اکنون آوان چاره سرمان بوب کن. عانی آوان یکی کن هات ایرا و غیر نقانی قصی کردی امش فلاحی رشی رود که کشی کو بود ولی راک ای بینن. عانی امان دستی چو خوئن اتر حکمت چی بو ام که ام دعوا اکنون لحکمت کردستان دکن الله بر رزکی ایو و ایشک من بوب کن اما جبو آو بکن چاره سری ام ایشمان نبب كان بفي قانون ام كيشك يا شي محل ناوي كافرا حق وحقوق خوي بردوا اساش هل كم كمان وكشمان ولا اكاكاكيان يعني دعوا كان لحكمتي هريم كردستان وزوتين كان لي ام زلام اللي ما هين بكاد حكمت يكي شجد وانم زوي دات يما ام شجد وانم زوي وبني وام زلام وازما لي نادي خلق اواي يمن يبا قران ام زلامه بيس يك دون بيس دون زوي بردي اساج واز مالي نادي شكاد وشكاد كاريه كان يما اوس يكرد تشوار كرت ام كنا على برازيل ياتين او ناي ندم هناكو يما تين ندم هناكو او ناي مسلك انا زانم شي بو ناي بزانا اخي شي سبب يكي ام سبب اتا كاين نورنا دعوه كاين الحكومه يعني من كردستان دست من نشه دخن نفهم و نزن من زور زوره زور سپاس تنه کنو بخیر بیده خو ام عرضانه لکاتی خویه لنوتو چوارو که ام عرضانه ایمه هاتون دستری لدوائیت فازکا بخو توزیع کراو ببریاری کردوسان توزیع کراو لسر ستو سیانزه فلاح و ببرياري مام جلال دو سد ونم عرض بو ورسكاني آغا كان بيشن تبزيح جاو كرياو إستا خوان تصرفاتي بيكن و إيما إستا إيما بو ماوي بسوشي سالة بسوشوار سالة سر أم عرضانين إستا بعقوبة هاي أي هاي دعاوي ملكي إستا برياري كيدر كردو بي آغا داري كردوتان أم عرضانة بقريتو بو بو خوان آغا كان و إستا إيما ما بو ما هو سي صالة إما هاتو شو ما نوجو يج ما نتا إستا نكشتنا يج قناعاتيا أوان بي آغا داري كردوسان شونا أم عرضاني عندنا و بشاغر با با اويك سفادي بو كردو بو اواني راس الاساسه سفادي بو باقوبني لبروا معدانا على جرد صلات كردوسانا اذا اوان اميان كردو كايسا ام عزانه دوان كان بغرتو بو اوان ويمج بو قصه سيانزه فلاح معيشتك ان جيان مال سيدي هر ازانه تو ذكر يكي يكي شش دون عرض ما بركوتوا دا وكاري كان ما هو ثاني ك كردستان هريم كردستان برفرسان هريم كردستان ام ايشكيشا چارسر بكن بو مانو بريكو بيكيو چون توانان هي بي توانه خو داوا كم لحكمه هريم كردستان اما نه یک جاره مانه نه دو جاره مانه نه سه جاره مانه یمه تی نام شو نه گرده وینو على اساس قانون حکمت لخانقی تی بیاد ویرانا جماعت محکمه و حاکم و دام و دزگای خانقی نه این ویرانا دعوا کاری میلیان بین هانا مانو کنه نه هانا مانو یمه نفا مانه یا گرک مانه بپای قانون بپای یاسا بپای قانون ایشه کمان جی وجب کرده دعوا کن لکنالکتان دنگ مان بگینا شو نه دیاری کراوکان آگدار بون گرمیان
داواکاری مانە لە ئیدارەی گەرمیان بێتە ئانامانەوە. چەند جا من خۆم چوومە سلای سلاح قوێخا، چوومە سلای بێ کێشەکەمان چارەسەرکە بێ هانامانەوە. کێشەکەمان وەی لەو نەناچێت سەرێمە گساعتێ بێن و ئەوانێن محکەمەی خانەقی یەمە ئەدوینێت لە بانجا دەگەوە ڕاکەن ئەچن قانونیش دەرەکەن هەر جارێ بۆ جوە پنج شەش نەفەرمان سجن و سجنکاری، یعنی لەسەر چی سجن بکرین برا؟ یەمە بە زەمانەی باو باپیرمان لە وڵاتە ژیاینە بە قانون دەرکراین و بە قانون هاتینە سۆ. لەسەر بڕیاری مام جەلال، لەسەر بڕیاری مام جەلال قانون ئارزەکانی داسۆ پێمان، یەمە حیسەی خۆمان داوە پیان حیسەیمان نەفەوتانە. یەمە چوار ئاوای لە خوارمان و چوار لە ژوورمان و پای قانونی یاسا چی حکومەتی عێراقی چی حکومەتی هەرێمی کوردستان سەرانسەر هەر چوار چاوەکەی کوردستان بگرێتەوە. قانون دایە چوار لە خوارمان و چوار لە ژوورمانەوە، یەمەش لەگەڵ قانون ئاوجولێنەوە. بە پای قانون ئەیکەین ئێمە، هیچ بێقانونیە ناکەین، داواکەین لە حکومەتی هەرێم بێتە هانامانەوە ئیشەکەمان جێوەجێ بکات. لە هیچ قانونێکی دنیا نییە حکومەت کە یانی زەرهینە بداتە خاوەن ملک دووبارە بیفرۆشێتەوە لە چی قانونیەکە بووە؟ ئێمە ئەوە بەڵگەمان لایە، ئەوە کشی قانون، ئەوە هەموو بەڵگەکانە، ئەوە ئێمە نزیگەی لە نەوەتوویەک ئێمە لەسەر ئەمە هینین. ئەگە بێت و لایەنە پەیوەنددارەکان زراعا ئەمانە نێتە ئەم هانای ئەم شتانەوە، ئەمە شتی کۆمەڵایەتی لێێتەوە، خوێنی لێەکەوێتەوە. قەسەم بەخواونە عەرز نایێنێ پێی لە خۆڕایی تێشکات و لاولاکەت سێ ساڵ ئەمە ئیشێسی ئەو زەلامە ئەرز خۆی بردە و تۆواو گەورەوایەکە مەوجودە ئێژێ مە حەقمان نیە پیوە. ئێمە خاوەن زەوین ئەو شکاتەکە ها ئای بۆ ئەوە گردوون سۆ ئەو ئاش ئەو شکاتی کردە لێمان ئە شکاتی کردە دەسات نیە ئەمە تێر خۆی دیار نییە. نەوەتوویە کۆتا ئیسادا ئەم پیاوە خاوەن ملک ئەرزەکەی فرۆشتێ ئەم کوڕە زاوای خاوەن ملکەکەیە و ئەم پیاوە هیچەخی وەلایەمونی ئێمە و گۆرەی قانون و کە قسەی هەرێم حکومەتی هەرێم کوردستان ئێمە 290 پیان و ئەم پیاوە گەڕەشەوە دەوری ماکە کاکە وەڵی هیچ عەرزێکی وەلایەمەوە نییە. ئێمە 290 ئەم پیاوە ئەم پیاوەشە ئیسەکە ئەتێ داوای عەرزی ئێماکە ئێمە هیچ نەکی لایەمەوە نییە. ئێمە قانون نەزانانی ئەمە هەیەکی هەشش دۆن هەفت دەرمدە دۆنم عزاوە دەستمانەوە تاو ئینداڵاو عتابرین. بۆ ئێمە داواکارین لە حکومەتی کوردستان ئەم کێشە یەکلا بکاتەوە، چونکە خەڵکی تاو بێتاقەت بووە، جارز بووە، حەزەکان کێش بکەیت لایە. بۆیە چونکە هەندێک کەسمانێ نەفام و نەزان احتمال لە خوانە خوازە خوێن بکەوێتەوە یان شەڕی ڕوو بدا. ئەوان ئەچن لە خوار کتێ بەتێرن و کتێبە تێرکەوە ئەم عەرزە لەهین ئەوانە، بەڵام ئەم کتێبێ لە کەوای تێرن هەمووی ساختەی ڕاستی، چونکە ئێمە بیسوومانە کە سعدون ڕۆشتووە بۆ ئەوێ کەوا پارەی داوە 50,000 تەبعی داوە ئەلا ئاساس پارەگەی بۆ حکومەتی خوار گێڕاسەوە. بۆیە داواکارین لە کورسان کەوا ئەم کێشە چارەسەر بکات بۆ ئێوە کەوا ئێمەش نەجاتمان بێت و زۆر سوپاسانش دەکەم.